لەژێر دروشمی کتێب ڕۆحی شارستانی و بناغی پێشکەوتنە بەڕێوەبەرەتی کتێبخانە گشتەکانی گەرمیان بەهاوبەشی بەڕێوەبەرەتی گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیان و کۆمەڵی ڕووناکبیری و کۆمەڵایەتی کەرکووک و ڕێکخراوی ژیان ڕێوەڕەسمی ڕۆژی جیهانی کتێبی بەرزڕاگرت. 21 تاپلۆم هەیە فۆتۆگرافیە لە هەمووی بوارە ژیانە سروشتیە مەسلحا شانۆیە ئەمووی لەعنی پێکای ژیان لە چی ئەکرێتەوە هەل لە شتێکگون و مودە جگم دەرکردیە. بسمە لە ڕۆژی جیانی کتێبە بۆ ماوەی دوو هەفتە ئاگاداریمان بڵاو کردووە لە فەیسبووک و لە پێیجی تایبەتی خۆمان بۆی نووسەران هەموو بەرهەمەکانە بێنن لە پێشنگی تایبەتە بڵاو کوێنەوە بۆی زیاتر نووسەران بتوانن ئەو بەرهەمەی کە چەند ساڵ ڕابرد و ئەرکیان کێشاوە لە پێشنگای بچوورەدا پێشان و نمایشی نووسەران و خەڵکی تری بدەین. سەرباری خەڵاتکردنی نووسەران هەر ئەمڕۆ پێشنگایەکی کتێب لەلایەن کتێبخانەی هێمن بۆ 3000 نانیشتانی کوردی و عەرەبی و فارسی و ئینگلیزی بە داشکانی 1970 بۆ 1940 بۆ سەرجەم بوارەکانی جوگرافیا، مێژوو، ئەدەب، کلتور لە نێوەندی پێشنگاکەدا کرایەوە. نووسەرانیش خۆشحاڵی خۆیان دەربڕی بە خەڵاتکردنیان و هاوکات باسی بەرهەمەکانیان کرد. ژمارە کتێبەکانم دوو کتێب بوو، کتێبی یەکەم یادداشتەکانی باوکم بوو ئەمە یەکوە، دووەم کتێبێکی تریشم دەربارەی پەیمانگای ژیانە کە پەیمانگای ژیانی لە دوو بەش پێکاتوە. دوو بەرهەمم هەیە پێشتر و دوو کتێبە یەکێکیان دەربارەی ڕاگواستن و تعریبە لە ناوچەی خانەقین و ئەویتریان گۆڕینە لە کوردیەوە بۆ عەرەبی. جێگای خۆشحاڵیە مەراسیمێکی لەم شێوەیە لەم ڕۆژەدا بۆ خوێنەران هەم بۆ نووسەران هەم بۆ دەوڵەمەندکردنی کلتوری نەتەوەکەمان جێگای ڕێزە دەستخۆشیان لەیەکەم هیوادارم هەموو ساڵێک دەوڵ حەوت بەرهەمم چاپ کرا. چالاکیەکانی فستیڤاڵ بۆ ماوەی دەڕۆژ بەردەوامی دەبێ و ڕۆژانەش لە کاژمێر 8 بەیانی بۆ 5 ئێوارە دەرگای کتێبخانە گشتەکانی گەرمیان بەڕووی خوێنەراندا کراوە دەبێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.